ئازادی و ئازادی خوازی لەم جوغرافیا سیاسیە یەکجار لەوە گەورەترە. حتا ئێمە وەکو کۆنگرەی ئازادی دیفاعی لێ بکەین یان یەکێتی نیشتیمانی بێوێ سەرکوتی بکە. یعنی تەبیعەتی ئەم شارە ئەتوانێت مانگێ بێت دەنگیکەی، ئەتوانێت دوو مانگ بێت دەنگیکەی، بەڵام ئەمە لە پرۆسە سیاسەکە لە ئاڵوگۆڕەکانی ناوچەکە لە هەموو ئەو نەخشە و پلانانەی کە هەیە لە ئاسی وشیاری خەڵکە لە نیگەرانیەکانی خەڵکە بەرحاڵ دەرفەتێکە لە هەر کون و قوشبن و لە هەر ڕۆژگارێکە ئیمکانی تەقینەوەی هەیە. ڕەنگە ئەم کاری ئێمە سەرکەوتنەکەی ئەوە بێ کە عەفەوی نەبوو، کە بارها خۆرسی نەبوو، کە ئەوە نەبوو لە پڕێکا ڕوبەڕووی ڕووداوێ بگەیت و بڕیارە بدەیت، بەڵکو نەخشەمان بۆ ڕەشوە نەخشەکە بارحاڵ هەوڵ درا پاشەخشە پێکرا، بەڵام دوازار ئێمە گیانمان بە شوێنێکە و بارحاڵ تقریبا ئەو ترس و نیگەران و فەزا پشێویەی کە پێشووتر هەبوو بە دوای ئەوەی کە جەمعێکی ئەگەرشی کە مەسەنە ناو شەقامەوە ئیتر فەزاشی کێتە پێشەوە کە ئەمە یەشێک لەو مشاهداتانەیە کە ئازادی لەم شارە لەم ناوچە لە هەر شارێکی کوردستانە لە ڕاستیە، بەڵام تەبیعەتی ئەم شارە بە حکمی ڕابردووەکەی تەسلیم نابێت، کۆمەلگاکە ناتوانیت تو ئەو ئازادیە بسەنیتەوە. بۆیە بەرحاڵ ئومێدەوارم ئەمە ئەو هەنگاوە بوو بێ کە دەرفەتی ئێمە یابێ، دەرفەتی کۆمەلگای یابێ بۆ ئەوەی کە ئاراسەکە و هاوچێشەکە پێچەوانەکەین.